سلاو هاوڕێیان خۆشەویستان لە دوبەی ڤای پەنشیشەی بێرمنگام سلاوتان لێبێ ئەوە دارگوێزی ئێرانی ئەسڵمان بەدەست گەشتووەوە تا وەستان ڕژینی بەناوبانگ بە دەسە جوانەکانی خۆی پۆلیشیەکە ئەگەڵ دەسانەوە خۆش بێ سێری ئەلێک وەستا جیان ئەک سلاو لێبێ سلاو لێبێ سێریکە ئەک سلاو شتی تازەمان بۆ هاتووێ مرۆڤ بابەتی تازەمان بۆ هاتووە چەلو فنجان و فنجانی قوڕ و جەمبۆ گەورەکان لەگەڵ فنجانی سیرامیکی کوردستان تاوڵەشمان بۆ هاتووە شتی چاچی کوردستانمان بۆ هاتووە تان خەینە سەر سەر و سەرچاومان بەخێر بێن لەلایەن وەستا سەرەوە لەگەڵ وەستا ڕێژین بەخێراتن تانەکەین ئەک سڵاوی لێبێکوڕ هەر لە خۆی جوانە تۆ سێری ئەو دەسوپل ئەک بە ساقەی بم ئەک بە ساقەی بم کە جوانە